وڵاتێ مە. بەهارە و ساڵی تازە و جێژنی خۆنە بە پیرۆز بێ لە کۆردە و جێژنە کۆنە. جەنگۆ گیان ساڵی تازەت پیرۆز بێت هیوادارم ئەو ساڵ ئەو شێت و سووریەی لا نیە و تۆزێک ئاقڵ بی. ئەوە دەڵێی چی خاڵە؟ وەڵا لە من گەورەتر نەبایە و پڕ شێت و شووریم پێ نیشان دەدای. شەیتان بە نەعلەت بێت وەڵا دەڵێم گوتانی کرد وا قەسی. چۆن قەڵس نەبم یەک جێمەگی ناکەوێ بۆ دانیشتنێ هەم وڵاتیان کردۆتە زبڵ. تۆ لە هۆیە دانیشە زۆر بەرز و خۆشە. بە کەڵکی دانیشتنێ نا پڕ بۆ لە زبڵ دوێنێ لەوێ بوو. دوێنێ لەوێ بوو یا؟ بەڵێ. ئەی زبڵەکانت چی لێ کردن کاک جەنگۆ؟ چی خاڵە؟ زبڵ؟ زبڵی چی؟ ئەمن کارم هەیە کارت نییە خواحافیز. ڕاوەستە بەم ڕێی هەڵاتنێت نییە زبڵەکە لێ بەجێش بە. هاوڕێی خۆم، کاتێک دەچی بۆ ناو ئەو سروشتە جوانە.